بەناوی خوای گەورەو بێ هاوتا سڵاوتان لێبێ خۆشەویستانم خۆشحاڵین لە هەفتەیەکی نوێ و لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا پێتان شادەبینەوە. لای هەمووان دیار و ئاشکرایە کە ڕۆژانی سێشەم و چوارشەمی ڕابردوو سێمین یاریەکانی چامپیۆنز لیگ بەڕێوەچوو کە هەندێک یانە دۆخیان ئەتوانین بڵێین بەرەو باشی چۆوە نزیک دەبنەوە لەوەی کە بلیتی قۆناغی شانزە ببڕن بە تۆمارکردنی سێ سەرکەوتنی لەسەر یەک و هەندێک یانەش هێشتا دۆخیان ناڕوونە کە گرنگترین لەو یانانە یانەی بەرشەلۆنەیە. ئێمە بە بەرشەلۆنە دەست پێدەکەین و بە ڕیاڵ مەدرید کۆتایی بە باسی بەرنامەی ئەمجارەمان ێنین. بۆ گفتوگۆکردن لەسەر تەوەری ئەمجارەی بەرنامەکەش میوانداری بەڕێز بەرهەم جەلال میدیاکاری وەرزشی، هەروەها لە ستۆدیۆکانمان لە سلێمانی بڕیار تاش سەرنجدەری تایبەتی پەیاممان لەگەڵ ئەبێ. کاک بەرهەم بەخێر بێی. بڕیار گیان سوپاس بۆ ئامادەبوونی تۆش. کاک بەرهەم ماوەیەکە نایبینم شیکردنەوە و نووسینی هەبێت، دوور کەوتوویتەتەوە؟ وەڵاهی کاکە پێشەنگ سەرەتا بەناوی خوای گەورە سوپاس بۆ ڕەخسانی ئەم دەرفەتە، سوپاس بۆ بینەرانی کەناڵی ئاسمانی پەیام. لای هەمووان ئاشکرایە من تۆزێک دوور کەوتوومەتەوە، تەنکم کردۆتەوە ئیشەکان، سەرقاڵی کارێکم، ئەگەر خوای گەورە کارمان بۆ ئاسان کا ئیشەڵا لێرە با تۆزێ تایبەتی بێ، ئیشەڵا لە پڕۆژەی داهاتووترا بە جیاوازتر لێ وەرزشا ئیشەکەین ئەگەر خوای گەورە کارمان بۆ ئاسان کا، ئەگەر ئەوە چوویە پێشەوە لەوانەیە هەر بە تەواتی دوور کەینەوە، ئەگەر ئەوەش نەچوویە پێشەوە ئەوە یەینەوە پێشەوە بەس بە شێوازێکی تر. ئینشاڵا لەسەر خێر و بەهیوای سەرکەوتن. کاک بەرەم یەکێ لەو کۆمەڵانەی کە زۆرترین باس و خواسی بەدوای خۆیدا هێنا لە دوای تیروپشکەکەش کۆمەڵەی سێیەمە کە هەریەک لە یانەکانی بایرن میونخ، بەرشەلۆنە، ئینتەر میلان پڵزن لەخۆ دەگرێت. هەفتەی ڕابردوو ڕووبەڕووبوونەوەی ڕاستەوخۆی نێوان ئینتەر میلان و بەرشەلۆنە بوو کە ئەتوانین بڵێین بە شێوەیە لە شێوەکان هەرچەندە ئەنجامی یاریەکە بەهۆی بڕیارەکانی داوەر دوایی کاردانەوەی بەدوای خۆیدا هێنا، بەڵام ئەوە بابەتی داوەری ئێمە زۆر ناتوانین تەداخولی بکەین لەبەرئەوەی ڕەنگە زانیاریی ئەوتۆمان لەسەری نەبێ. قسە لەسەر ئەوە دەکرێ ئیتر بەرشەلۆنە دۆخی کەوتۆتە ئەوەی کە هاوشێوەی وەرزی ڕابردوو ئەم یانەیە نەتوانێت قۆناغەکە ببڕێ و بکرێتە دەرەوە. تێبینی تۆ لەسەر یاری ئینتەرمیلانە، ئینتەرمیلان شایستە بوو لە یاریگای خۆی و بەو ئەنجامە یاریەکە لە بەرژەوەندی خۆی یەکلا بکاتەوە، نوقتەی بەهێزی ئینتەرمیلان بەڕاست چی بوو؟ خۆی کاک پێشەنگ پێش ئەوەی بچینە نێو وردەکاری ئەو یاریەوە کۆمەڵێ خاڵ هەیە زۆر گرنگە باس کرێ بەتایبەتی لە باسی ئاستی یانەی بەرشلۆنەیە زۆر گرنگە ئێستا بزانین ئێمە هەیکەلێتی یانەکە گەشتۆتە کوێ و ئەو پڕۆژەی کە چاڤیان بۆ هێنایە و چاکسازێک و پاکسازێکی باشی تێکرا گەشتە کوێ یانی کە چاڤی هات و ئەو کاتە کە لاپۆرتایا بۆیە بە سەرۆکی یانەی بەرشەلۆنە بزانین ئەمە هەر قسە بوو هەر دروشم بوو یا نەخێر یانەکە ئیشی کرداری لەسەر کردووە هەل و مەرجی ئێستەی یانەی بەرشەلۆنە بە ڕەئی من لە سەرکەوتن و لە شکست و لە بردنەوە چووەتە دەرەوە یانی ئێستا با بڵێین چاڤی ئەم قۆناغەی باش تێپەڕاندووە ئەوەی کە هەیە ئێستا یانەی بەرشەلۆنە بگەڕێتەوە بۆ سەر ئەو ستراتیجەی کە پێی ناسراوە، شێوازی یاریکردنی خۆی، ئەو کلتورەی کە ساڵانە پشتی پێ ئەبەستێ و هەروەها چاڤیش کە کوڕی یانەکەیە و هەڵگری DNA کرۆمۆسۆمی با بڵێین هەڵگری DNA یاری سەراپاگیر و یاری گژیرە کە ئەمە فۆرمێکی تایبەتی یانەی بەرشەلۆنەیە باش هێناوێتی. ئەوەی کە ماوەتەوە کەرەستەکانی بەردەستی چاڤییە. وەرزی یەکەم دەرفەت بوو، ئەم وەرزە ناو بنێین چی؟ دەرفەتی کۆتایی بۆ چاڤی؟ نا بە دڵنیایەوە دەرفەتی کۆتایی نییە، چونکە هەتاوەکو ئێستەشی لەگەڵا بێت. لە کاتێکا هەموو خواستەکانی بۆ جێبەجێ کراوە، توانین بڵێین بەرشەلۆنە بە زۆرترین گرێبەستە. بۆچی وەکو پێویست بۆی جێبەجێ نەکراوە؟ ئەگەر سەیری کەین ئێستە پێکهاتەی یانەی بەرشەلۆنە ڕاستە بە تێکڕایی لاون، بەڵام ئەزمووندار نین، ئەزمووندارەکانی یانەی بەرشەلۆنە ئاستیان وەکو پێویست نییە، تۆ سەیری کە بۆ نمونە بۆسکێت ئاستی وەکو پێویست نییە، یارییەک باشە یارییەک باش نییە، وە قورسایی ئەوەی نییە تۆ بتوانی کێبڕکێی دوو خولی پێ بکەی وەکو خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا، ماوەیەک تر جامی شامی جامی شا دەست پێکا، ماوەیەک تر لالیگا گەرمە بێ، خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا تۆ ئەچیتە قۆناغی داهاتووتر بە دڵنیاییەوە ئەمە قورسە، تۆ بۆ نمونە پیکێت هەیە، بۆ نمونە تیرشتیگنت هەیە، بۆ نمونە کۆمەڵێک یاریزان هەیە لە پێشەوە ئەلبات هەیە، ئەمانە ئەزمووندارن. یانی ڕاستە چاڤی ئەیەوێ بەم ئەزمووندارانە سوودیان لێ وەرگرێ بۆ ئەوەی لەگەڵ یاریزانە لاوەکانا کۆنتاکتێ دروست کا. ئێستە چاڤی دروست بارودۆخەکەی لە نێوان دووڕیانێکە، پشت بە ئەزمووندارەکان بەستێ یا پشت بە بەهرەدارەکان بەستێ. من وەکوو خۆم ئەو تێبینیەی کە هەمە بە ڕای من تێ تەبعەن چاڤی پشت بە بەهرەدارەکان بەستێ. کاک پێشەنگ یەک شت هەیە. بەس درەنگ نییە بۆ یەکلابوونەوەی ئەم بابەتە؟ نا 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 کاک من بە درەنگ نابینم. من حەتتا ئەوەی ئێستا لە باسی یاری ئینتەریشا باسێکە من بە گونجاوی ئەزانم من زووش ئەم قسەیم وتوە بەرشەلۆنە لە قۆناغی کۆمەڵەکان ماڵئاوای بکا بە جۆرێک لە جۆرەکان سەرکەوتنە بۆ یانەی بەرشەلۆنە چونکە بۆ ئەگەر بێت و قۆناغەکانی تر ببڕێت ئێمە ئەزانین چەند ساڵێک یانی لە سەردەمی ڤاڵڤێردیشەوە هەتاوەکو ئێستا بێنین بەرشەلۆنە چۆن بڵێین ئەها. بە ئازارشکێنێک بەڕێی کردووە وەرزەکە. یاریەکی بەهێزی بردۆتەوە چۆتە پێشووتر. بۆ نمونە ئێمە ئەو ساڵە بینیمان لە ناپۆلی لە تۆتنامی برد و دوایی بایرن تووشی چ شکستێکی کرد. یا لەسەر ئەو سەردەمەی ڤاڵڤێردی هەتاوەکو یاریەکەی ڕۆما دووچاری هیچ شکستێ و هیچ بەربەستێک نەهاو بەڵام سەیرەکەی لە یانەی ڕۆما چۆن شکێنرا یانەی بەرشەلۆنە. بەرشەلۆنە یانەیەکە ئا قسەی تایبەتر هەڵئەگرێت تۆ ئەبێ بگەڕێیتەوە بۆ ئەو شێوازە و بۆ ئەو کلتورەی کە پێی ڕاهاتووی. خۆ ئەگەر مەسەلەکە هەر سەرکەوتن بوایەت و هەر پەڕینەوە بوایە کە ئێمە لە تۆڕە کۆمەڵاتیەکانا بینین ڤاڵڤێردی بە خەوتوویی دانێن و قۆناغی کۆمەڵەکانی بڕۆ. کەواتە ئێستا بەرشەلۆنە باشە؟ بەرامبەر ئینتەر میلان باش یاری کرد؟ بەرامبەر ئینتەر بەرامبەر ئینتەر میلان و پێشتریش بەرامبەر بایرن توانی پارێزگاری لە کەسایەتی خۆی بکا ئەمە خاڵێکی زۆر زۆر جەوهەری و زۆر زۆر گرنگە پێویستە کە چاڤی ئەمە بکا بە بناغە و بتوانێ ئەم یاریزانە لاوانەی کە هەیەتی بتوانێ ئاڕاستەی کا وە کۆمەڵێک یاریزان هەیە بتوانێ با بڵێین بەهرە یەک خاڵ هەیە کاک پێش کاک پێشەنگ ویستم باسی بکەم ئێمە ها زۆر جار ئەیڵێن شتێک هەیە کە تۆ شیر ئەکەی بە ماست ئەها شتێک هەیە پێی ئەڵێن خام بە بڕوای من ئێستا ئارۆخا گاڤی پێدری ئەم سێ یاریزانە یانی خامن بۆ یانەی بەرشەلۆنە ئەشێ بناغەی بەرشەلۆنە لەسەر ئەم سێ یاریزانە بناغە بکرێت. و کۆمەڵێک یاریزان هەیە هاوتای ئەم یاریزانانە هەڵگری تایبەتمەندی ئەو شێوازە بن کە چاڤی ئەیەوێت، بە دڵنیاییەوە لە ساڵی داهاتوو ئەتوانین بڵێن لە مێرکاتۆی زستانە ئەگەر توانێت گۆڕانکاری جەوهەری تر کا تۆ بەرشەلۆنە لە دیدگای ئەگەڕێتەوە. ڕاهێنەران ئەوەندەی تێبینیم کردبێ نزیکی و زیاتر خوێندنەوە ئەوەندەی بۆ ئیش و کاری ڕاهێنەرەکەی بۆ یاریزان ناکەی. چاڤی دەتوانێ ببێ بەو ڕاهێنەرەی کە لەم خامەی لەبەردەستیایەتی ئەو شتە دروست کا کە بەرشەلۆنە و هاندەرەکانی ئەیانەوێ. کاتی پێ بدرێت و چۆن بڵێی پەستان نەخرێتە سەر ئەم ڕاهێنەرە. ئەو کاتە چەندە ئەتوانی؟ بە لایەنی کەمەوە پێویستی بە سێ وەرزە. سێ وەرزە. بۆ وەرزی یەکەم تەنها بیرۆکە ئەگەیەنێ، وەرزی دووەم بیرۆکەی جێبەجێکا، وەرزی سێیەم بیر لە نازناو بکاتەوە. ئیدارەی بەرشەلۆنەش کاک پێشین ئێمە با باسی ئەوە کەین تێئەگات یانی ئیدارەیەکی ڕۆشنبیری هەیە background ێکی سەقافی زۆر تایبەتی وەرشێ کە تێئەگات لە پێدانی کات بە ڕاهێنەر. یەک خاڵ هەیە زۆر زۆر گرنگە با هاندەرانی بەرشەلۆنە تێبینی کەن. ئاڕاستەی یانەی بەرشلۆنە چۆن ئەڕوات؟ ئیدارەی تازەت مەبەستە بەڵێ کات دەدا بە بەڵێ بەڵێ هەر ئیدارە بە گشتی ئێستە ئاڕاستەی یانەی بەرشلۆنە بە باشی ئەڕوات یا بە خراپی؟ بە دڵنیایەوە بە باشی ئەڕوات. باش. کورسی یەدەکی باش کردووە، بەرشلۆنە کەم کەم کەسایەتی بۆ ئەگەڕێتەوە وەک وتم قۆناغی شکست و قۆناغی سەرکەوتنی تێپەڕاند و ئێستە نزیکە لەوەی ئایدیای تایبەتی خۆی بدۆزێتەوە. زۆر باش. بۆیە پێم وابێ هەموو ئەمانە لە بەرژەوەندی بەرشلۆنەیە، پێدانی کاتیش ئەگەڕێمەوە لات خاڵێکی بۆ ئەوەی کە بەهێزترە. بەڵێ. بزانم ئای دیدی تۆ بۆ دۆخی بەرشەلۆنە و بە چ ئاڕاستەیەک ئەڕوات لەم کۆمەڵەیەوە تێکەڵ بە قسەکانتی کە لەسەر ئینتەر میلان زۆر باشە برار جان سڵاوت لێبێ ئەمەوێ قسەی تۆ بۆچوونی تۆ لەسەر ئەو یاریە وەربگرم ئایا ئینتەر میلان شایستە بوو بۆی کە بەرشەلۆنە ئەگەر بە گۆڵێکیش بووبێ تێپەڕێنێت؟ سڵاو لە تۆ کاک پێشەنگ، بەخێرهاتنی کاک بەرهەم ئەکەم بۆ ستۆدیۆ سلێمانی. ئەگەر تایبەت بۆ ئەو یارییە قسە بکەین ئەوە بە جۆرێکی دیکەیە، بەڵام بۆ پێی کە کاک بەرهەم باسێکی سەرەتای کاری چاڤی کرد، بەڵێ منیش هاوڕام لەگەڵیدا، چاڤی توانیوێتی تیپەکە تا ڕادەیەکی زۆر باش ڕێک بخاتەوانێ و لە شکستی تا ڕادەیەکی ئابڕووبەرانە بیپارێزێت و ئێستا بەرشلۆنە گەیشتۆتە قۆناغێ پێکهاتەیەکی جێگیری هەیە، بەڵام دەکرێت تێبینی لەسەر ئەم پێکهاتەیە، تێبینی لەسەر دیاریکردنی باشترینەکان بۆ پێکهاتەی سەرەکی هەبێت. سەبارەت بە یارییەکە، ئینتەرمیلان بۆ بەرشەلۆنە تاقیکردنەوەیەکی گونجاو بوو، لەبەرئەوەی پێکهاتە quality هەردوو یانەکە لەیەکەوە نزیکە تا ڕادەیەکی زۆر و غیاباتی هەردوو یانەکەش بەوەی پێکانەوانەیە لەیەکەوە نزیک بوو، ئەو غیاباتی هەبوو لە هێڵی بەرگری، ئەم غیاباتی هەبوو لە هێڵی هێرشبردن، واتە هەردوو یانەکە هاوسەنگ بوون بەرامبەر بە یەکدی. ئەمە بۆ تاقیکردنەوەی بەرشلۆنە زۆر باش بوو، بەڵام گرفتەکە ئەوە بوو کە لەناو خاکی ئیتاڵیادا بوو، ئەمە ئەفزەڵیەتی دەدا بە ئینتەرمیلان. ئەگەر قسەکە لەسەر تەواوی ناو یاریەکە بێت، من هیچ یانەیەکم بەو باشیە نەبینی کە شایانی ستایشکردن بێت، ئەگەرنا ئینتەرمیلانێکم بینی بە خراپی، بەرشەلۆنەیەکم بینی بە خراپتر. ئینتەرمیلانێکی خراپ لە بەرشەلۆنەیەکی خراپی خراپتری بردەوانێ، لەبەرئەوەی ڕاستە ڕیتمی یاریکردنی بەرشەلۆنە باش بووە، ڕێژەی گڵدانەوەی تۆپ تا ڕادەیەک باش بووە، بەڵام کاتێک ئینتەرمیلان گۆڵی تۆمار کردووە، با سەرنج لە تایمی دووەم بدەین، کۆتایی تایمی یەکەم هاکان گۆڵی یەکەمی تۆمار کردووە، کاردانەوەی ئەم یانەیە چی بوو؟ کاردانەوەی بەرشەلۆنە چی بوو لە بەرامبەر ئەم گۆڵەدا؟ گۆڕانکارییەکانی ڕاهێنەر چی بوون؟ چاڤی چوار گۆڕانکاری کردووە، دانەیەکیان ئیجباری بووە، کریستنسن تووشی پێکان بووە چۆتە دەرەوە. سێ گۆڕانکاریەکەی دیکە کە ئانسۆ فاتی دێتە شوێنی ڕافینیا، کیسێ لە کۆتایەکانا دێتە شوێنی گاڤی، کیتا باڵدی دێتە شوێنی ئالۆنسۆ، ئەمانە هیچیان لە ڕیتمی یاریکردنی بەرشەلۆنە بەو جۆرە نەگۆڕی وەک ئەوەی کە بەرشەلۆنەمان بینیوە، وەک ئەو DNA ەی کە کاک بەرهەم باسی کرد، ئەو بەرشەلۆنەیەی کە تایمی یەکەم گۆڵی لەسەر تۆمار بکرێت، تایمی دووەم لەناو هێڵی سزادا تیپی بەرامبەر تەوق دەدات، تەواو. سەیتەرە بەسەر یاریەکەدا دەکات، من ئەمەم نەبینی و ئەمە لەم یاریەدا وەکو خاڵی لاوازی چاڤی وابوو، بۆیە من قسەم لەسەر ئەم یاریەیە و ئەم یاریەش بەڕاستی تاقیکردنەوە بوو و یاری دواتریش کە گەڕێتەوە لە. بڕیار، باسی ئەوەت کرد ئینتەری خراپ و بەرشەلۆنەی خراپتر، چی وای لە بەرشەلۆنە کرد لە کاتێکا ئینتەر میلان خراپ بوو، بەرشەلۆنە نەتوانێ ئەو دۆخەی کە هەیەتی و ئەو تەحەسونە یاخود ئەو چاکسازیەی کە کردویەتی لە یاریەکانی ڕابردووە لەم یاریە ڕەنگ باتەوە؟ ئەو خاڵە بەهێزە چی بوو کە ئینتەر. مەبەستت کوام یاریە یاری ڕابردوو لەبەرئەوەی من پێم وابێ لە مەبەستم یارەکانی ڕابردووە بە گشتی نەک نەک خودی چامپیۆنز لیگ بەرشەلۆنە بینین یانی ئێستا یانەیەکە وا لە لالیگایە بۆ نمونە پێشەنگە. ئاخر یاری قورسی کردووە؟ قسەکە لەسەر ئەمەیە. دۆخەکە جیاوازە ڕەنگە بەراورد نەکرێ بە بە تۆ دوو یاری قورس ئەگەر سێ یاری قورس وەربگری با بڵێین ئیشبیلیە لە خولی ئیسپانیا چەنە ئەنجامەکانی وەک پێویست نیە بەڵام وەکو quality پێکهاتەکەی باشە ئیشبیلیە وەربگرین لەو یاریەشدا تا خولەکی 20 بۆ 25 ئیشبیلیە سێ چوار هێرشی نزیک هێڵی سزا کردۆتەوە و گەیشتۆتە پشت هێرشبەرەکانی پشت بەرگریکارەکانی بەرشەلۆنە ببورە کە حاڵەتی زۆر بچوکی ئۆفساید کە ئۆفساید بووە، بەڵێ حاڵەتی زۆر بچوک هۆکار بووە کە ئەوەی ئیشبیلیە نەگاتە گۆڵ، بۆیە لەویاشدا بەرشەلۆنە لە هێڵی بەرگری خاڵی لاوازی هەبووە، لە چامپیۆنزلیگ بەرامبەر بایرن میونخ کە یاری کردووە بە هەمان شێوە لە هێڵی بەرگری بۆشاییان هەبووە، بایرن میونخ لە ڕێگەی ئەم بۆشاییانەوە گۆڵی تۆمار کردووە، لەم یاریەشدا بەرشەلۆنە وەکو یاریکردنی تیم سەرکەوتوو نییە، چ لە هێرشبردندا وەکو تیمێک ئەو دوو باڵەی کە پێشتر بە شۆنەی پێوە ناسرابوو، باڵەکان هەمیشە هێرشبەری ژمارە چوار و پێنج بوون لە بەرشەلۆنەدا، بەم شێوازە هێرشبەریە باڵەکان نابینیت و یاریکردنی پۆسکێسیش بۆ ئێستای بەرشەلۆنە لە کاتێکا کیسێ لەسەر کورسی یەدەگ هەیە من بە باشی زۆر نازانم ئیتر ئەمە هۆکاری خۆی هەیە چاڤی ئەرکی پۆسکێسی لەناو یاریگادا وەکو سەپەرشتیکردنی ڕیتمی یاری و پلانی یاری و تاکتیکی یاری پێسپاردووە ئەمە قسەیەکی دیکەیە، بەڵام یاریکردنی پۆسکێس بۆ ریتمی ئێستای بەرشەلۆنە ناگونجێ، بە بوونی کیسێ، کیسێش بۆ شوێنی بۆسکێس بژاردەیەکی گونجاوە، بەڵام بۆ شوێنی گاڤی پێدری نا، ئەمەوێ تەواوی کەم ببورە بۆی دوای تر هەموو کاتەکە بینەوە کاک بەرهەم. لە بەرگری کردنیشدا ئێستا بەرشەلۆنە وەکو تیم بەرگری ناکا، باڵەکانی بەرگری باڵەکانی هێرشبەری بەرشەلۆنە هاوکاری بەرگریکارەکان ناکەن، تۆ گەر سەیری گۆڵەکەی هاکانیش کەیت تەنها چەند یاریزانێکی بەر کەمی بەرشەلۆنە نەبێت، یاریزانەکانی دیکە پەرژوبڵاون، تووشی سەرلێشێواوی بوون، تیمەکە بە شێوەی بەرگری بەرگرییەکی باش ناکات، بۆیە ئەمانە خاڵی لاوازن، ئەمە واتای ئەوە نییە کە چاڤی هەنگاوی باشی نەناوە، هەنگاوی باشی ناوە، بەڵام بەرشەلۆنە لە سەردەمی پیۆلیشدا تا ڕادەیەک کێشەی وەستانی هێڵی بەرگری هەبووە، لە دواوە بۆشاییان هەیە، لە دوای پویۆل و لە دوای ماسکێرانۆ ئەم کێشەیە زۆر زەق بۆتەوانێ، ئاساییشە هەر تیپێک بە کوورە شامیلە یاری بکات، لە هێڵی بەرگری بۆشایی بۆ دروست دەبێت و زۆر کات تیپەکانی بەرامبەر لەم ڕێگەیەوە گۆڵی لەسەر تۆمارەکەن. دەست خۆش بڕیار گیان. ئەڵبەت کاک بەرم من لە پاڵ قسەکانی ئێوەیە سەرنجەکانتان ئەتوان بڵێم لەگەڵ زۆرینەیە پێم وایە لە ئێستایا بەرشەلۆنە سەرکردەی حەقیقی ناو یاریگاشی لە دەست داوە کە سەرکردەی ناو یاریگاشت نەبوو ئەمە ئەتوان بڵێم کە کاریگەری نەرێنی لەسەر ئاست و ئەنجام دروست ئەکا. دەمویست بە چەند سەرنجێکی کورت پێم بڵێی بەرشەلۆنە لەم کۆمەڵەیە دۆخی بەرەو کوێ و قسەشت لەسەر ئینتەر میلان. کاک پێشەنگ، ئاستی بەرشەلۆنە کە سێ یاری با بڵێین هیچ سەرکەوتنێکی نییە، ئێستە ئینتەر میلان و با بڵێین بایرنی هەیە ئەم دوانە هەردووکیان قورسە ڕاستە هەردووکیان یەنەوە. بەرشەلۆنە سەرکەوتنێکی هەر بۆ. لە کۆمەڵەکانە؟ لە پڵزنی بردەوە. بەڵێ بەڵێ. بەڵام ببورە با ئەوە تێنەپەڕێ بەسەرمانا، بەڵام ئایا بایرن و ئینتەر میلان ئێستا چاوەڕێی ئەوەی لێ ئەکەی بەرشەلۆنە تۆ بڵێی بە ڕەهایی لە یاریگای کامپ نو توانێ سەرکەوتن بەسەر هەردوو تیپەکە بەدەست بێنێ؟ ئێستا ئاستی یانەی بەرشەلۆنە ئەوەمان پێ ناڵێ، ئاستی یانەی بەرشەلۆنە با بڵێین سەقامگیر نیە تۆ بە تایبەتی بڵێیت ئێستا بۆ نمونە سیتی بڵێی ئەتوانی قسەیە بکەی، بایرن بڵێی ئەتوانی قسەی بکەی، ڕیاڵ مەدرید بێ ئەتوانی قسەیەکی تر بکەی، بەڵام بەرشەلۆنە وەکو ئاماژەم پێکرد یانی ئاستی بەرز و نزمیەکی زۆر پێوە دیارە بە تایبەتی ئەم جۆرە لە تاقیکردنەوانە کە تاقیکردنەوەی بایرن من هەر ئەو کاتەش وتم بەرشەلۆنە ئەبوایە بە شەڕی کەسایەتی لەگەڵ بایرنا کردایە جارێ بیر لە ئەنجام و بیر لە سەرکەوتن و بیر لە کەسایەتی نەکاتەوە و کاک بڕیاریش یانی خاڵێکی بەهێزی باس کرد کە بەرشەلۆنە توانی لەو یاریە باشی بێتە دەرەوە و ئەنجامێکی زۆر قورسی لەسەر تۆمار نەکرا بۆیە ئێستا دۆخی یانەی بەرشەلۆنە ئەگەر سەرنج بەین هاندەرانی یانەی بەرشەلۆنە جۆرێکیان لێ هاتووە ئەو سەردەمە تا ڕادەیەکی زۆر لایان کاڵ بۆتەوە کە ئەڵێن بە ئەنجامێکی قورس شکست نێنین ئەمە هەمووی هەنگاوە بەڵام ئاستی یانەی بەرشەلۆنە پێمان ئەڵێت کە تۆ ناتوانی بە ڕەهایی چاوەڕێی ئەوە بکەی بڵێی بەرشەلۆنە سەرکەوتن بەدەست دێنێ یاخود سەرکەوتن بەدەست نایەنێ. بە بڕوای من بەرشەلۆنە ئەتوانێ لە دوو یاریی ناو کامپ نۆیە. تا ڕادەیەکی زۆر تا ڕادەیەکی زۆر ئەنتی ئەرکی ئەنتەر و بایرن با بڵێین قورس کات و چانسی سەرکەوتنیشی بەراورد بە هەردوو پێک هەردوو یانەکە هەیە چ بایرن کە ئێستا ئەزانین ئەویش ئاستی بە تەواتی بەرز و نزمە یاریە باشە و یاریە خراپە هاوکاتیش ئینتەر پاشەکشەیەکی باشی کردووە ئەتوانین بڵێین بەراورد بە ئاستی ئینتەر میلان و بە ئاستی بایرن میونخ بەرشلۆنە ئەتوانێت سەرکەوتن بەدەست بێنێ بەڵام لێرەدا ئایا یاری سێیەم لە بەرژەوەندی بەرشلۆنەیە یاخود نا؟ وە من جارێک تر ئەگەڕێمەوە بۆ ئەو سەرنجە بە بڕوای من بەرشلۆنە گەر ئەم قۆناغەش ببڕێ لە قۆناغی شانزەیەم ماڵئاواییکا وەکو خۆی با بڵێین مامەڵەی لەگەڵا کرێ سەرکەوتنە بۆ یانەی بەرشلۆنە چکە هەموو تەرکیزی خاتە سەر خولی یانەکانی ئیسپانیا ئەو هەژمونەی ڕیاڵ مەدرید لە خولی یانەکانی ئیسپانیا کەمێ بچوکاتەوە خۆی بێتە پێشەوە ئێستا خۆی بکا بەوەی کە بەڵێ جارێک تر یانەی بەرشە یانەی بەرشلۆنە ئەتوانێ ڕکابەری خولی یانەکانی ئیسپانیا کا هەردوو یانەکەی مەدرید چ ئەتلەتیکۆ چ بەرشلۆنە تا ڕادەیە بچوکاتەوە خۆی بێتەوە پێشەوە سەبارەت بە ئینتەر میلان ئینتەر میلانیش پێویستە کە ئەمیش ویانەی یانەی بەرشلۆنە زۆر زوو ستراتیژ دیاری کا چ لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا و چ لە خولی یانەکانی ئیتاڵیا. بە بڕوای من پێکهاتەی ئێستەی ئینتەر میلان هی ئەوە نییە کێبڕکێی هەردوو خولەکە بکات و یەک خاڵیش هەیە بە تایبەتی لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا کە ئێمە بە تەئکید قسەی لەسەر ئەکەین تا ڕادەیەکی زۆر من بۆ هەموو یانە ئیتاڵیەکان چ بۆ میلان و چ بۆ یۆڤانتۆسیش بە گوێرەی حەجمی خۆی یانی بە گوێرەی قیاسی خۆی گۆڕانکاریان کردووە و تا ڕادەیەکی زۆریش هاتوونەتە پێشەوە بەڵام من هەمیشە ئەیڵێم کێشەکە لەمانا نییە کێشەکە لە ڕکابەریانایە یانی ئێستا تۆ بۆ نمونە یۆڤانتۆس هاتۆتە پێشەوە و گۆڕانکاریشی کردووە و ڕاهێنەری هێنا و ڕاهێنەری بردووە، بەڵام تۆ سەیری ڕکابەرەکانی تری کە، بۆ نمونە ئەیسی میلان کە پار ساڵ خول پاڵەوانی خولی یانەکانی ئیتاڵیا بووە، ئایا ئەمساڵ ئەتوانێ بەو ڕەهایە کێبڕکێی یانەی ئینتەر کا یاخود ناپۆلی کە ئەیەوێ قسەیەکی جیاواز کا و هاتۆتەوە پێشەوە، بۆیە پێکهاتەی یانەی ئێستەی ئینتەر میلانیش بە بڕوای من هی ئەوە نییە با بڵێین کێبڕکێی هەردوو خولەکە بکات، زۆر گرنگە ئەمیش زۆر زوو بۆ خۆ بۆ خولێ خۆی یەکلایی کاتەوە. لەوانەیە من لەو یاریەی بەرشەلۆنەو ئینتەر میلانا تا ڕادەیەک هاوڕای کاک بڕیار نەم هاوڕای یەک دوو سەرنجی من بەرشەلۆنەم زۆر بە گونجاو بە باشتر بینی چکە ئێمە ئەزانین بەرشەلۆنە تاقیکردنەوەی ڕاستەقینە جارێ نەیکردووە ئەم قۆناغانە یاخود ئەم یاریانە زۆر زۆر گرنگن بەشێک لە یاریزانەکانی یانەی بەرشەلۆنە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا و کەشی خولی یانە پاڵەوانەکانیان نەبینیوە لە دەرەوەی یاریگای خۆی کە لێدانێکی سزا گومانێکی زۆر زۆری لەسەر بوو و هەروەها ئاستی دیمبڵی لەو یاریە قسەیەکی زۆری هێنا و ئەوەشمان بیر نەچێت یانەی بەرشەلۆنە ئەگەر بێت و من کاک پێشەنگ بۆ ئێستا باسی کاتم کرد یانەی بەرشەلۆنە لە ڕووی بەرگری کردنەوە یانی لە لیڤاندۆڤسکیەوە کێشەی هەیە تاوەکو کاتە بەرگری هێرش بردنیش لە ئاروخاوە کە ئێستا دووچاری پێکان بوو هەتاوەکو کاتەوە پێشەوە ئەمە کێشەی هەیە ئێمە ئەم شێواز و ستایلی یاریکردنی بەرشەلۆنە ئەڵێین هێ بەرگریکار ئەبێ هێرشبەر بێ هێرشبەر ئەبێ بەرگریکار بێت ئێ ئەم سیستەمە بە ئاسانی جێبەجێ ناکرێت تۆ ئەبێ کەرەستەت هەبێت بۆیە ئێستەش ئەومان بیر نەچێت سێ یاریزانی بنەڕەتی یانەی بەرشلۆنە دووچاری پێکان بوون لەنێو یاریگادا یاریزانێکیش بە ناچاری گۆڕانکاری پێکراوە بە بڕوای من بەرشلۆنە توانی ئاستێکی باش پێشکەش کا بەرامبەر یانەی ئینتەر میلان ئینتەر میلانیش بەکەم وەرنەگیرێت چونکە ئەزموونی بەراورد بەم دوایانەی یانەی بەرشلۆنە باشتر لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا و توانیویەتی قۆناغێکی باشتر بچێتە پێشەوە کە ئەمە ئەزمووندارە و ئەزمووندارێکە بەراورد بە یانەی بەرشلۆنە. بڕیار قسەمان زۆر لەسەر ئەم کۆمەڵەیە کرد، بەڵام پێم خۆشە کۆتا سەرنجت لەسەر بایرن میونخ بزانم لەبارەی ئەو دۆخەی کە لە بۆندسلیگا تێیکەوتووە بە بەراورد بە چامپیۆنزلیگ کە کەسایەتییەکی دیکە ئەبینین، ئەم جیاوازییە چییە؟ لە ڕاستیدا جیاوازیەکە دیارە گەر سێری خاڵەکان بکەی سێری ئەنجامی یاریەکان بکەی بەڵێ جیاوازی هەیە بایرن میونخ هێرشبەرێکی سەرەڕمی لەدەست داوە کە ساڵانە 40 35 گۆڵی بۆ تۆمار کردووە لە بۆندسلیگادا ینی بە کۆی وەرزەکە لە بۆندسلیگادا لە سەروو 30 گۆڵەوە تۆماری کردووە و بردنەوەی نازناوی بۆندسلیگاش پێویستی بە هێرشبەرێکی سەرەڕمی واقعی هەیە کە توانای گۆڵ تۆمارکردنی زۆر باش بێ و ستایلی یاریکردنی بایرنیش بەو شێوەیە کە هەمیشە دەخوازێت یاریزانێکی وەک لیڤاندۆڤسکی، وەک هالاند، وەکو ماریۆ گۆمێز، وەکو کلۆزە لەم چەشنە یاریزانانەی هەبێت بۆ سەرەڕمی یانەکە. ئێستا ئەمەی کامەی لەدەستداوە، حەتمەن لە خولی ئەڵمانی ئاستی یانەکە پاشەکشەیەکە، ژمارەی گۆڵ پاشەکشەیەکە، یەکسانی دەێنێت، شکست دەێنێت، ئەمە یەکێکە لە کاریگەرییەکانی. ئەتوانرێت بەبێ هێرشبەری سەرەڕم وەکو چێڵسی نازناوی چامپیۆنزلیگ بەریتەوە، بەڵام بەبێ هێرشبەری سەرەڕم کێبڕکێکردنی بۆندسلیگا بۆ بایرن قورسە، هەرچەندە ئەستەم نییە، بەڵام لەگەڵ ئەوەشدا یانەکانی ئێستای بۆندسلیگا خوێندنەوەی باشتر بۆ بۆ بایرن ئەکەن، ئێستا بایرن کەلێنی هەیە و لەگەڵ ئەوەشدا خوێندنەوەی باشتری بۆ دەکرێت، ئەمە دوو جیاوازییە و زائیدەن تێربوونی یاریزانەکانی بایرن لە نازناوی بۆندسلیگا، پێموابێت بەڕێوەبەری جێبەجێکاری یانەکە و راهێنەر جولیان ناگلیزمانیش لە لێدوانێکدا ئاماژەیان بەوە کرد کە ئەگەر بزانن یاریزانەکان ئەو گرینگیەی چەند وەرزی رابردوو بە بۆندسلیگا نادەن ئەوا سزایان نەدەن، وەکو چۆن دەڵێی دەیانکەنە سەر کورسی یەدەگ، لەبەرئەوەی ئەوان بایرن هەر دەبێت نازناوی بۆندسلیگا بەرێتەوانێ، لەبەرئەوەی ئێستا کێبڕکێی چامپیۆنزلیگ زۆر قورس بووە. بۆیە ئەمانە هۆکارن، بەڵام لە چامپیۆنزلیگ یانەکان ئەو شێوازی یاریکردنەی بایرن زۆر باش شارەزانین، تۆ ڕووبەڕووی ئینتەرە بێتەوە خۆی گرفتی هەیە، ڕووبەڕووی بەرشا بێتەوە خۆی گرفتی هەیە، ڤیکتۆریا پڵزن بەو ئاستەوە نییە کە ڕکابەری بایرن بکا و لە هەمان کاتیشدا ئەو شێوازەی بایرن کە بۆ بایرن میونخ ئاسانتر لە چامپیۆنزلیگ گۆڵی لێ بەرهەم دێت. زۆر باشە من لای تۆ ئەمێنمەوە ئەچینە سەر قسەکردن لەسەر کۆمەڵەی پێنجەم ئەو کۆمەڵەی کە یانە دڵخوازەکەی جارانی تۆ ئیتر نازانم بۆ ئێستا تێیدا کێبڕکێ ئەکا کە ئەویش میلانە. میلان بەرامبەر چڵسی شکستی هێنا و پێگەکەشی بۆ ئەو یانەیە چۆڵ کرد، ئێستا چڵسی دووەمە و ئەو بە جیاوازی گۆڵ لە پلەی سێیەمە. میلان چی وای لێکرد شکست بێنێ؟ نەبوونی مایگنان یاخود تیۆ هێرناندێز یاخود ئەو یاریزانانەی دیکە کە لە پێکهاتەی سەرەکی بوونیان هەبووە لە یاریەکانی رابردووە لەم یاریە نەیانتوانی بە جۆرێ لە جۆرەکان دەستبارگر بن بۆ پێکهاتەکەی پیۆلی. کاک پێشڕەنگ، کە باسی میلان ئەکەین، ئێستا دڵنیام چ بەڕێز و چ کاک بەرهەمیش ئەم وەرزە میلان بە میلانێکی گەورە ئەبینن. واتە ئەو میلانەی سەردەمی 2016 و 17 و 18 نییە. وەکو پاڵەوانی سێریا ئەی سێری دەکرێت. بەڵام دۆخی ئەم یارییە بەرامبەر چێڵسی لە ناو لەندەن دۆخێکی جیاواز بوو. ڕاستە چێڵسی هەمی نزیکەی دوو بۆ سێ هەفتەیە ڕاهێنەری گۆڕیوە، ئەو یانەیەش گرفتی زۆرە، بەڵام بە هەموو پێوەرێک ئێستای چێڵسی، پێکهاتەی ئێستای چێڵسی ئەزموونی لە پێکهاتەی ئێستای ئەیسی میلان زیاترە و لەگەڵ ئەوەشدا ئەیسی میلان کاتێک پاڵەوانی وەرزی رابردووی سێریا ئەی بووە، کۆمەڵێک یاریزان کۆڵەکە بوون لە نێو ئەم یانەیەدا لەم یارییەدا بوونیان نەبووە، ماینیان لە گۆڵا، کالابریا، تیۆ هێرناندز لە باڵەکانە کە حەتمەن ئێستا هەر یانەیەک ستایلی یاریکردنی زۆر باش بێت و تیپەکە تۆکمە بێت و چێژبەخش بێت، ئەبێ باڵەکانی دوو باڵی زۆر باشی چالاک بن و لە بەرگری و لە هێرشیشدا بەشداریان هەبێ. میلان چ کالابریا چ تیۆ هێرناندز یاری نەدەکرد. تەنها دوو یاریزان کە سەرپەرشتی یاریەکەیان کردبێت و زۆر باش یاریان کردبێت تیۆ هێرناندز و بن ناسڕ ڕۆیشت تاکو نیوەی تایمی یەکەم بووە. دواتر پێکانی سالێمیکەرزیش و مێسیاسیش هێندەی دیکە ئەرکی ئەیسی میلانی قورس کرد. واتە ئەم پێکانانە بۆ ئەیسی میلان زۆرە، ڕەنگە بۆ یانەیەکی وەکو ریال مەدرید دوو پێکانیشی هەبێت، سێ پێکانیشی هەبێت، بەرامبەر یانەیەکی وەکو چێڵسی زۆرە و کاریگەریی نەبێت، بەڵام بۆ ئەیسی میلان زۆرە، لەبەرئەوەی تیپەکە تازە خۆی دروست دەکاتەوە لە چامپیۆنزلیگ و ئەم یاریزانانەش کۆڵەکەی یانەکە تەنها لیاو نەبێت کە باشترین یاریزانی وەرزی رابردووی خولی ئیتاڵی و کاریگەرترین بووە لە هێڵی هێرشبەری ئەیسی میلان یاری کردووە و ئاستی تا رادەیەک باش بووە لە تێپەڕاندنی هێڵی بەرگری چێڵسیدا چەند مەحاوەلێکی کردووە، ئەگەرنا ئەیسی میلان ئەو ئەیسی میلانە زۆر گەورەیە نییە بە چوار پێکانەوانێ بتوانێت لە ناو ستامفۆرد بریدج وەک دەڵێت تەرەقەتی چێڵسی بێت بۆیە شکستەکە تا ڕادەیەک شکستێکی ئاساییە بە گەڕانەوەی پێکانەکان ئەیسی میلان ئەتوانێت ئەو ئاستە پێشکەش کات کە لێی چاوەڕێ دەکرێت نەک ئەوەی لەوە زیاتر و لەوەی بگەڕێنەوانێ بڵێین ئەیسی میلان ئەیسی میلانی 2007 ئەبێت ئەبێت لەو وەهمە دەربچێت هاندەرانی ئەیسی میلان. دەست خۆش کاک بەرەم، سەرنجی تۆ لەسەر یاریەکانی ئەم کۆمەڵەیە و بەتایبەت لەسەر یانەکانی میلان و چڵسی و ئەو یاریەش. خۆی. ئەم دوو یانەیە توانن دۆخەکە بە شێوەیە لە شێوەکان لە بەرژەوەندی خۆیان ڕاست کەنەوە و دوو یانەی سەرکەوتووی ئەم کۆمەڵەیە بن. خۆی کاک پێشەنگ ئێمە باسی چی ئەکەین باسی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا ئەکەین لە باسی خولی یانە پاڵەوانەکانە تۆ کۆمەڵێ خاڵ هەیە ئەبێ بە هەندی وەرگری یانی ئەمە واقیعە یەک تۆ ئەبێ ئەزموونێ هەبێ ڕاستە میلان ئەزموونی هەیە بەڵام ئەزموونەکەی بە تەواتی کاڵ بۆتەوە بە تایبەتی ئەو فەترەی کە دابڕا لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا و گۆڕانکاریەکی گەورەش ڕوویا لەسەر ئاستی ئەوروپا و لەسەر ئاستی با بڵێین ئەم بە تایبەتی خولی ئینگلیزی و ئیسپانی و تا ڕادەی ئاڵمانی و هۆڵندی ئەمانە تا ڕادەیەکی زۆر میلان و نوێنەرەکانی ئیتاڵیا لەم بۆنەدا چاک پاشەکشەیان کرد دوو تۆ بێ کەسایەتیی بەهێزت هەبێ یانی ئێستە میلان بەراورد بە چێڵسی کەسایەتی میلان توانین بڵێین لاوازترە بەراورد بە چێڵسی سێ تۆ بێ پێکهاتەکەت هی ئەوە بێ کە هەم کورسی یەدەکت باش بێ هەم پێکهاتەی نێو یاریگادا ئێستا هەرچۆنێ سەیری کەین و کاک بڕیار شتی پێکهاتەی یانەی چێڵسی زۆر بەهێزتر و گونجاوتر و کاریگەرترە بە پێکهاتەی میلان ئێمەمان بیر نەچێت چێڵسی هەڵگری نازناوی خولی پار ساڵی یانە پاڵەوانەکانی ئەوروپایە بۆیە بە دڵنیایەوە حساباتێکی تری ئەبێ بۆ بکەیت دوو ئەو کەش و ئەو ژینگەی کە هەردوو یانەکەی تیایە تۆ ئێستا سەیری ژینگەی خولی یانەکانی ئینگلتەراکە بەراورد بە خولی یانەکانی ئیتاڵیا زۆر جیاوازترە لە خولی یانەکانی ئینگلتەرا با بڵێین یارەکان بەهێزترە کێبڕکێیەکی باشتری پێوە دیارە تۆ تا ڕادەیەک ئەکەیتە بەرامبەر ڕکابەرێکی زۆر بەهێز، ئەمە هۆکارە بۆ کۆمەڵێ فاکتەر، تۆ لە ڕووی ئاگاییەوە باشتر ئەبی، لە ڕووی توانای جەستەیەوە ئا باشتر ئەبی، لە ڕووی با بڵێین گۆڕانکاری کتوپڕی نێو یاریگادا ئەزمووندار ئەبی بەراورد بە ئەمی بە میلان، ڕاستە یانەی چێڵسیش کۆمەڵێک گۆڕانکاری کردووە بە تایبەتی جەوهەری گۆڕانکاریەکان کە گۆڕانی. ڕاهێنەر بووە، ئەوەشمان بیر نەچێت هەر ڕاهێنەرێک کە یەتە یانەیەکەوە بە دڵنیایەوە ئەو یاریزانانە باشتر کۆششەکەن باشتر هەوڵێن بۆ ئەوەی لەلایەن ئەم ڕاهێنەرەوە شوێنیان پشتیان پێ بەستێ و شوێنیان پارێزراو بێ. چێڵسی یاریەکەی بردۆتە خولیانەکانی ئینگلتەرا support ێکی باش و متمانەیەکی باشی وەرگرتووە هاتووە بەرامبەر میلان ئەم سەرکەوتنەشی بەدەستهێناوە بە دڵنیاییەوە من پێشم وابێت لەو یاریەدا میلان تا ڕادەیەکی زۆر بەو پێکانانەشی کاک بڕیار باسی کرد ئاستی باش بوو بەڵام لە بەختی میلان وەکو ئاماژەم پێکرد یانی چێڵسی هەم ئەزمووندارە هەم توانای ئەوەی هەیە کە بەسەر میلانە سەرکەوتن بەدەست بێنێ بۆیە من هەر پێش پێش یاریەکەش لەگەڵ چەند هاوڕێم مناقەشەیەوەمان کرد بە دڵنیاییەوە میلان تاقیکردنەوەی ڕاستەقینەی چێڵسی بوو بەڵام بە پێچەوانەوە وانیە چێڵسی نەئەکرا بڵێن کە میلان تاقیکردنەوەی ڕاستەقینەیە کە ڕاهێنەری گۆڕاوە ڕاهێنەری گۆڕیوە یان نا لەگەڵ ئەو پەڕ ڕێزمە یانی میلان تۆ ناتوانی قورسایی میلان و مێژووی میلان دەرکەی بەڵام ئێستە واقیعیەتەکە وایە کە میلان تاقیکردنەوەی یانەی چێڵسی نیە یانەیەکی ترە کە وا بڵێین هاوئاستی خۆی بێت تۆ توانی لەم کاتەیا میلان لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا قاڵبێکی بۆ بکەی هەمان سەرنجیش من بۆ ئینتەر بە بۆ لەسەر ئینتەر وتمان بۆ میلان بەڕاست ئێزانم یانی میلانیش پێویست دەکات ئەمیش خۆی یەکلایی کاتەوە چ لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا و چ لە خولی یانەکانی ئیتاڵیا کە بەڕاستی ئەمساڵیش لە خولی یانەکانی ئیتاڵیا من پێم وابێ ئەرکی بەراورد بە وەرزی پاریش قورستر ئەبێت چونکە ئێستا ئەوەمان بیر نەچێ میلان وەکو پاڵەوان سەیر ئەکرێ کوردەواری خۆشمان ئەڵێ کێ سەربانەکەی گەورەتر بێ و بەفری بە دڵنیاییەوە زیاترە بێ ئێستا هەر تیپێک چ لە خولی یانەکانی ئیتاڵیا بکەوێتە بەرامبەر میلان یا لە دەرەوەش بکەوێتە بەرامبەر میلان ئەڵێ من لەگەڵ پاڵەوانی خولی یانەکانی ئیتاڵیا یاریەکەم ئەمە جارێک تر جوهد بەکارێنێ بەرامبەر بە میلان بەراورد بەوەی کە تەنها سەرکەوتنێکی بەدەست بێنێ بۆیە بە دڵنیایەوە یانەی ئەیسی میلانیش ئەگەر ئەم قۆناغەش ببڕێت کە من چاوەڕوانی لێکەم ئەم قۆناغە ببرێت و قۆناغی شانزە بگاتە قۆناغی شانزە بەڵام دروستترێتی لە دوای قۆناغی شانزەوە قسەیش یەکلایی کات و زۆر زوو ستراتیج بۆ خۆی دیاری زۆر بکات. باشە چینە سەر کۆمەڵەی حەوتەم زۆر قسە لەسەر ئەم کۆمەڵەیە ناکەین بەڵام بە حوکمی ئەوەی تۆ پێشووتر زۆر سەرنجم بینیوی لەسەر پیپ گواردیۆلا پێم خۆشە قسەی لەسەر مانچستەر سیتی بکەین ئینجا تێپەڕینە سەر ئەو گروپانەی کە کامانە و قسەیان لەسەر بکەین. مانچستەر سیتی لەگەڵ گواردیۆلا کاتی وا هاتووە ئیتر ئەو خەونە بکوڵێنێ کە ئیدارەی یانەکە لێی ئەوێ، ڕەنگە هاندەرانی یانەکە لێیان ئەوێ. خۆی کاک پێشەنگ یانی باسی گواردیۆلا من هەر پێشەوەی بێشم بوێرە کە پۆستێکم کرد زۆر هاوڕێ باسی کە باسی گواردیۆلا مەکە و نازانم زۆر باس نابێ بەبێ گواردیۆلا بەرهەم جەلال خۆی بمانێ و نەمانێ ئەم ڕاهێنەرە ئێستا یانی سە قورسایەکیە لەسەر ئاستی ئەوروپا تۆ بتێ و نەتێ یانی ئەبێ باس کرێت و بینیویشمان لە چەند ساڵی ڕابردووە هەم لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا هەم لە خولی یانەکانی ئینگلتەرا یانی من هەموو جارێ ئەڵێم بەسە بۆ ئەو گواردیۆلا کە دوو ساڵ دوو کێبڕکێی زۆر بەهێزی لەگەڵ پێکهاتەیەکی وەکو لیڤەری کلۆپ کرد بە جیاوازی خاڵێک توانی خولی یانەکانی ئینگلتەرای لێ وەرگرێ ئەمە زۆر شتە ئەمە خاڵێک خاڵێکی تر تۆ باسی گواردیۆلا ئەکەی گواردیۆلا پێ ئێشە ئێستا دژە گواردیۆلاکان یاخود با بڵێین ئەوەی کە تۆزێ بەینیان خۆش نەبێ لەگەڵی ئەم خاڵیان بۆ هەزم نەکرێ بەڵام ئیتر ئەمە واقیعە. یەعنی تۆ توانی بەدواداچوونی ورد کرد کە ئەڵێم تۆ مەبەستم تۆی فیزیکی هەموو کەسێ گواردیۆلا بۆ پڕۆژەیەک هاتووە و ئێستا ئەبینین سیتی پڕۆژەکەی لە هندستانی جێبەجێ کردووە ئەیەوێت لێوێش کۆمەڵێک. سێ وەرزت دا بە چاڤی ئێمە چەند وەرز بدەین بە گواردیۆلا بۆ ئەوەی ئەبتاڵمان بۆ بەرێ؟ خۆی گواردیۆلا یەکێ لە کێشەکانی خۆی بە دەستی خۆی ئیشی خۆی قورس کرد یەعنی کە لە بەرشەلۆنە ئەو وەرزەی کە شەش نازناوی بەدەست نێنا هەتاوەکو ئەو ڕۆژەی گواردیۆلا واز ئەهێنێت نازناوی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپای لەسەر ماڵە. چۆن زێدان سێ جار خولی یانە پاڵەوانەکانی ئەوروپای برد، ئێستا بچێتە هەر یانەیەکەوە ئەڵێن زێدان بۆ سێ ئەبتاڵی لەسەر یەک بۆ ڕیاڵ برد ماڵە لەسەری، یانی ئەمە واقیعە، یانی ئێستا هەر هاندەرێک هەر بینەرێک سەیری گواردیۆلا کە بە نازناوی بە وەرزی شەش نازناوە سەیرەکە، گواردیۆلا خۆشی باسی کرد وتی کە لە بەرشلۆنە هاتوومەتە دەرەوە هەتا ئێستا شکستخواردووم. کەی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا بەدەست دێنێ ئەمە پرسیارەکەیە. ئەو شێواز و ئەو سیستەماتیکەی کە گواردیۆلا یاری پێ ئەکات بۆ تاک یاری کێشەیە لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا. من پرسیارێک ئەکەم. بەڵێ. هالاند پێکهاتەکەی گواردیۆلای بەهێز کردووە یان گواردیۆلا هالاندی بەهێز کردووە؟ تەواوکەری یەکترن. بەس بە ئەم خاڵە تەواو کەم. باش. لە تاک یارییە تیپی بەهێز سەرکەوتوو نابێت. لە تاک یارییە ئەو تیپە سەرکەوتوو بێت کە کەمترین هەڵە ئەکات. یەعنی ئێمە تۆ ئەتوانی با بڵێین بگەڕێیتەوە feedback ێ بکەی بگەڕێیتەوە بۆ ڕابردوو چەند وەرز سیتی لەگەڵ گواردیۆلا یا با بڵێین گواردیۆلا لەگەڵ سیتیا بۆ سەیری هەموو یاریەکان کە ئەوەشی کە ماڵئاوای کردووە بزانە لە ڕووی کەسایەتیەوە لە ڕووی شێوازی یاریکردنەوە لە ڕووی تەکتیکەوە ئەوانەی کە گواردیۆلای پێ ناسراوە بزانە سەپاندوێتی یان نا بەڵام ئێمە وتمان تاک یاریەکان ئەو تیپە سەرکەوتن بەدەست ئەهێنێت کە کەمترین هەڵە ئەکات دیارترین نمونە کێیە؟ ڕیاڵ مەدریدی پارساڵە هەموو زلهێزەکانی کوتا بە زێ خۆ ڕیاڵ مەدرید بەهێز نەبوو بەڵام ڕیاڵ مەدرید کەمترین هەڵەی کرد بۆیە. ئەی بۆ خولیانی بۆ نمونە بۆ ئەو ڕاهێنەرانی کە خاوەنی ستراتیجێکن خاوەنی ستەماتیکێکن ناتوانن تاک یاریەکان سەرکەوتن بەدەست بێنن بۆ کۆنتی ناتوانێت خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا بەدەست بێنێت کە لەگەڵ چێڵسیە پاڵەوانی خولی یانەکانی ئینگلتەرا و لەگەڵ ئێوە لە ئیتاڵیا با بڵێین هەموو شتێک ئەتوانێت یەکلایی کاتەوە سروشتی ئەم شێوازە لە یاریکردنە بۆ تاک یاری کێشەیە من لە چەند چاوپێکەوتنێکی تریشا وتومە یانی تەمەنا ئەکەم لە نزیکەوە گواردیۆلا ببینم خۆم بە شەخسی کۆمەڵە پرسیاری لێ بکەم یانی تۆ بۆ ئەونە risk ەکەی لە یارە کۆتای هۆکارەکەی چییە؟ تۆ ئێمە بینیمان لە یاری پار ساڵا بەرامبەر چێڵسی بێ ناوەندی بەرگری یاریەکەمە یانی چی؟ بۆ نمونە لە بەرامبەر مۆناکۆ ئەو ساڵە کە دەرکرا تۆ سەیرەکەی سێ ناوەندی بەرگری و بەکارهێناوە تایمی دووەم ڕاستیەکەیتەوە و ئەمەش تا ڕادەیەکی زۆر من ئەیڵێم زۆر یاری بەڕاستی ئێڵێم یانی بەختی نەبووە من هەموو جارێک نمونەیانمەوە مۆلەر میسی ئەگوێرۆ ئەمە باشترینەکانی گواردیۆلا بوون لە کاتێکا کە پێویستی بە گۆڵ بۆ پەنارتی گۆڵیان نەکردووە هەرچەندە یانی ئەمە موبەڕیر نییە تەواو من ئەیڵێم پێش ئەو تیپەی کە گواردیۆلا سەرپەرشتیەکە بۆ خودی خۆی تەواوی تێبێ گواردیۆلا وەڵامێکی پێ بێ بۆچی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا نابیت یانی تۆ کاتیت نەماوە مەجای نەما بەڵام تۆ ناشکرێت هەموو سێوەکان بخەیتە سەبەتەی گواردیۆلاوە بڵێ وەڵا بێ هەر خولی یانە پاڵەوانەکان بەرێ کۆتا قسەکانم دڵنیابە لەوەی خولی یانە پاڵەوانەکانیش ئەبا کەی؟ نازانم ئەوە ناتوانین با بیکەین بە ماڵ بە ڕەهای بیڵێین بەڵام بە دڵنیاییەوە یانی لەگەڵ سیتی ئەیبات؟ نازانم ئەوەشیان با نەتوانین بەڵام ئەمساڵی تر نەیبانی بە هالاند و نازانم بڵێم چی مەجالی تیا نەما بەڵام ئەبێ تۆپی پێ یانی چۆن بڵێ ئەو چاکەی هەر لەگەڵ گواردیۆلا بکات و ئەبتاڵێکی هەر باتێ دوای بەرشەلۆنە. بڕیار جان کاک بەرهەم ئەڵێ ئەرێی با بەس نازانێ کەی ئەیبا تۆ ئەڵێی چی؟ وەڵامەکەی کاک بەرهەم تۆزێ مەتاتی تیا بوو جا خۆ گەر دە وەرزی دیکەش بێت قسەکە ئاوا ئەگرێتەوە کاک بەرهەم وەڵا کاک پێشەنگ من پێم وابێت لەسەر گواردێلا ئەو شتە زۆر زەق نەکرێتەوانێ لەبەرئەوەی ئێستای تۆپی پێ کاک بەرهەم ئاماژەی پێ کرد پێشکەوتنی زۆری بە خۆیەوە بینیوە و چامپیۆنزلیگیش بەو لەحزاتانەیە کە لە یاریەکان دۆخی دۆخی ئەو دوو یاریە یان ئەو دۆخی یاری یاری کۆتایی ڕۆڵی کە ڕۆڵ یەکلاییکەرەوە دەبینێت شکست یان سەرکەوتنی گواردیۆلا تەنها لە چامپیۆنزلیگ بۆ مانچستەر ستی بچوکی کەینەوە من بە باشی نازانم ئەگەر لە ڕابردووشا خۆشم ئەو بۆچوونەم هەبووبێت پێم وابێ باش نییە لەبەرئەوەی ئێستا دۆخەکان گۆڕاون ئێستا کار لەسەر پڕۆژە ئەکرێت نەک لەسەر بردنەوەی نازناوێک لە نێو پڕۆژەکە دەکرێت بردنەوەی نازناوی تیابێت بەڵام ئایا مانچستەر ستی بۆچی گرێبەستیان لەگەڵ گواردیۆلادا کردووە ئێمە وردەکاری گرێبەستەکەمان نەبینیوە ئەگەر چامپیۆنزلیگی تیابێت نێو گرێبەستی نێوانیان نەتوانێت چامپیۆنزلیگ بەرێتەوانێ بەو دەعمە زۆرەی کارگێڕی یانەکە دەیکات ئەو کات دەتوانین بڵێین گواردیۆلا شکستی هێناوە بەڵام ئەگەر تیای نەبێت و تەنها بۆ پڕۆژەیەک هاتبێت بۆ تەتەور پێدان گەشەپێدانی یانەکە هاتبێت ئەو کات دەتوانین بڵێین گواردیۆلا سەرکەوتوو بووە یان ئەگەر بۆ چامپ بۆ بردنەوەی پریمەرلیگ هاتبێت ئەو کاتە حەتمەن سەرکەوتنی گەورەی لە مێژووی یانەکە و پریمەرلیگیشا بەدەست هێناوە. زۆر باشە بڕیار جان ئەچینە کۆمەڵەی هەشتەم پاریس بەنفیکا یۆڤانتۆس مەکابی حەیفا. لە بەختی یوڤانتۆس دەتوانین بڵێین یاری سێیەم و یاری چوارەم لە نێوان بەنفیکا و پاریس بەڕێوەچوو، یاری سێیەمیان ئەنجامدا کە یەکسان بوون و هەر یانە و خاڵێکی چنیەوە، ئێستا ئەم دوو یانەیە خاوەنی حەوت خاڵن و یوڤانتۆسیش بە یەکەم سەرکەوتن گەیشت. یاری داهاتووش دەرفەتێکی دیکە هاتە دەست ئەم یانە ئیتاڵیە تا لانیکەم زیاتر لەو دوو یانەیە نزیک بێتەوە. دۆخی ئەم کۆمەڵەیە چۆنە بینی؟ پێت وایە یۆڤانتۆس دەتوانێ بە شێوەیە لە شێوەکان هەلی ئەم هەلی یاریکردنی دوو تۆپەکەی پێشەوە بقۆزێتەوە بەیەکەوە و دواتریش بتوانێ ئاستێکی سەرنجڕاکێشیان بەرامبەر تۆمار بکات تاوەکو لانی کەم ئەگەر بلیتی دووەمیش بووبێ لەم کۆمەڵەیە ببڕێ؟ کاک پێشەنگ هیچ ئومێدێکم بە یۆڤانتۆس نییە جا بەرامبەر ماکابی حەیفا یاری بکات، بەرامبەر بەنفیکا یاری بکات، بەرامبەر پاریس یاری بکات، لەبەرئەوەی خاوەنی ڕاهێنەرێکن کە لە چرکە ساتی سەرەتاوە قسەکە بکە دەی. دەی دەی ئەڵێم ئەوان تێلێگری. لە چرکە ساتی سەرەتاوە خاوەنی ڕاهێنەرێکن بەبێ ئەوەی هیچ ئومێدێکی بردنەوەی لێ چاوەڕێ بکرێت، بەبێ ئەوەی هیچ یارییەکی لێ چێژبەختی چێژبەخشی لێ چاوەڕێ بکرێت، بەڕاستی ئێستا من کە قسە لەسەر یۆڤانتۆس دەکەم چێژی لێ نابینم. ئەها زمانم قسەکانم بۆ نایە عەین بەجدی یاری یاری یۆڤانتۆس لە سەردەمی ئەلێگری چ ویلایەتی یەکەم بێت چ ویلایەتی دووەم بێت ناخۆشترین یاری دەکەن بێ ئەزموون یانی بێ چێژترین یاری دەکەن هیچ شەخسیاتێکی نییە ئەم تیپە جا لە مەکابی حەیفاشی بەرێتەوە لەو لاوە یاری پاریس ئەمێنێت یاری بەنفیکا ئەمێنێت ئەم یانە ئەم یاریانەش هەر یەکلایی کەرەوەن من ئەو ڕۆحێتە لە بەنفیکا بینیومە لە یۆڤانتۆسا نەمبینیوە بۆیە ئەگ چانسێکی هەبێت لەوەی کە پاریس بتوانێت لە بەنفیکا بەرێتەوانێ و پاریس بۆ یاریەکەی یوڤی پێویستی بە سێ خاڵی یاریەکە نەمێنێ و یوڤیش خۆی لە ماکابی حەیفا بەرێتەوە ئەمانە هیچ چانسم بۆ یۆڤانتۆس بەڵام من هیچ ئومێدێکم بە یۆڤانتۆس نییە و پێم وابێت پاریس سان جێرمانیش. لەم سەرەتای وەرزەدا کۆمەڵێک گۆڕانکاری لە یانەکەدا دەبینرێت کە بەداخەوە ئێستا کات نییە مێ زۆربەی کاتەکەی کۆتایی بۆ کاک بەرهەمێ بۆ پێی کە میوانمانە پاریس کۆمەڵێک گۆڕانکاری کردووە لەم سەرەتای وەرزەوە گۆڕانکاری باشن. زۆر باشە کاک بەرهەم قسەی تۆ لەسەر ئەم کۆمەڵە. وەڵای هەر وەکو کاک بڕیار وتی یانی کۆمەڵەکە ڕوون و ئاشکرایە هیچ گومانی تێدا نییە ئەوەی کە قسەش هەڵگرێ وەکو کاک بڕیار وتی یانی یانی یۆڤانتۆس بەو ئاستەی کە پێشکەشی ئەکا و بەو بارودۆخەی لەگەڵ ئەلیگریا دروست بووە چاوەڕوانی زۆر شتی باشی لێ ناکرێ بەڵام دواجار ئەمەش تۆپی پێیە وەکو ئاماژەشمان پێکرد کێشەی تۆپی پێ لە تاک یاریەکانە یانی ئەشێ ئەلیگری ئەم قۆناغە برێت لە دوای ئەم قۆناغە بێ باس بەڕەشی پاڵەوانێتێک یانی تۆ بێ سادەترین گریمانە ئەم گریمانەش بێڵی تۆ یانی چاوەڕوان کراوە بەڵام ئەوەی کە هەیە و قسە هەڵئەگرێت یانەی پاریس سان جێرمانە پاریس سان جێرمانیش یەکێکە لە بەربژێرەکان بۆ ئەوەی نازناوەکە بەدەست بێنێت ئەوەی کە زۆر زۆر گرنگە بۆ ئێستا یانەی پاریس سان جێرمان ئاستی یانەیە ئاستی یاریزان لیۆنێل میسیە کە لەگەڵ وا بڵێین کەش و هەوای فەڕەنسایە و تا ڕادەیەکی زۆر لەگەڵ ئەو پێکهاتەیە کەم کەم خەرەکە دەست و پەنجە گەرمەکە و کە ئەمەش. شیپەکانیش بۆ سبەی یاری ناکەن. تا ڕادەی پێکانەکەی ئەوە نیە بڵێی کاریگەر بێ، هەرچەندە خۆشی ئامادە کردوە بۆ جامی جیهانی، ئەمەش قسەیەکی تر هەڵەگرێ و ئەشێ قسەیەکی جیاوازتری لەسەر بکرێ، بەڵام ئەتوانین بڵێین پاریس سان جێرمان بەراورد بە وەرزەکانی ڕابردوو چانسی زیاتر ئەبێت، چونکە بەڕاستی میسی کە هاتە سەر حازری و با بڵێین کە ئامادەبوو لەگەڵ تیپە زۆر مشکل یانی بۆ هەموو تیپەکان و لەسەروو هەمووشیان ئێستا ڕاهێنەر ئەتوانین بڵێین کەم کەم ئەیەوێ ستراتیجیە دیاری باشە ئێستا کات. چی گۆڕاوە لە پاریس سان جێرمان کە تۆ بڵێی چانسی زیاترە بە بەراورد بە وەرزەکانی ڕابردوو جگە لەو خاڵەی کە ئاماژەت پێدا مەسەلەی خۆ گونجاندنی میسیە لەم وەرزەیە؟ خۆی ئەمە هەر خاڵێکی زۆر زۆر گرنگ و خاڵێکی سەرەکیە. دووش ڕاهێنەری ئێستا بەراورد بەو ڕاهێنەرانەی پێشووتر قسەم لەسەر تۆخێل نییە، شەخسیاتێکی تایبەتی هەیە یانی هەست دەکەین ژووری جلگۆڕینی کۆنتڕۆڵ کردووە ئەگەر بێت و ئەم risk انەی مباپێ کەمێک با بڵێین سنووردار کات هەرچەندە مباپێش تا ڕادەیەک مافی خۆیەتی ئەیەوێ باشتر دەرکەوێت و خۆی بێ بە ئەستێرەی یەکەمی یانەکە بەڵام ئەبینین یانی ئەم سێ یاریزانەش چ مباپێ چ نیمار چ میسی یەک خاڵی هاوبەشیان هەیە کە ئەمە. بەس مباپێ چارەسەر کەن یان نیماریش خۆ نیماری لەو زیاتر ئەنانیە. وە کاک بڕیار بەخوا من وای ئەبینم ئەگەر بێت و مباپێ چارەسەر کەن نیماریش لەگەڵ میسیا contact ێکی باش ئەکەن بەڵام من بە گونجاوتری ئەزانم کە مباپێ وا بڵێن چارەسەر کرێت لەوانەیە یانی تۆ ڕوانینێکی جیاوازترێ بێ. بەس مباپێش لە لێدوانێکا ئاماژەی بەوە کرد وتی من لە فەرەنسا مورتاحترم بۆ پێی کە جیرۆم لەگەڵایە وەکو سەرەڕم بۆشایی یاریکردنم زیاترە تۆپم زۆر لاترە بێ ئەمە کاردانەوەی ئەوە نیە کە ئێستا لە پاریس سەرەڕمە و تۆپی کەمتر بۆ ئەچێت و یان تۆپانەی کە بۆی ئەچێت ڕووبەری کەمتر لە بەردەمایە بۆی تێپەڕاندن بکات و زیاتر دەرکەوێت. ئەمە گرفتە. خۆی خاڵی جەوهەری یانی لە مباپێ و من لە بەینی ئەم سیانەیە کە بیبینم من وای ئەبینم کە ئەمانە هەرسێکیان کێشەی سەرەکیان ئەوەیە کامیان وەکو ئەستێرەی یەکەمی تیپەکە مامەڵە ئەکرێت یانی من ئەو خاڵە زۆر بە هەند وەرەگرم و پێشم وابێ کێشە بنەڕەتێکە و بناغەی کێشەکان لەسەر ئەمەیە مباپێ کە بۆ گرێبەستە و بۆیان کردەوە و بۆ بارودۆخێک کە بۆیان دروست کرد و بەو پارە زۆرەی کە خستیانە بەردەستی من پێم وابێ تۆزە نازی ئەوەی هەیە و لاویشە و لە هەمان کاتا ئەوەشمان بیر نەچێت نیمار ئەمساڵ ئاستی بەرزبووەتەوە بەراورد بەو نیمارەی کە ئێمە بینیومانە و بتوانێت جیاوازی و گۆڕانکاری بکات. وەکو ئاماژەم پێکرد میسی تا ڕادەیەکی زۆر پیشەگەرە پێم وابێ ناچێتە ئەو هاوکێشەیە و ئەو کێشانە بۆ خۆی دروست کات. بە بڕوای من ئەگەر ڕاهێنەر بێت و بتوانێت ئەم کێشانە چارەسەر کات ئەمە خاڵێکی زۆر زۆر بەهێزە. ئەوەمان بیر نەچێت کاک پێشەنگ وەکو ئاماژەم پێکرد ئەم سێ یاریزانە چ مێسی چ نیمار لەگەڵ مباپێ یەک خاڵ هەیە هاوبەشە لە بەرژەوەندی هەرسێکیانە ئەویش با بڵێین هەرسێکیان پێویستیان بە بردنی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپایە ئەشێت لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا تا ڕادەیەکی زۆر قوربانی بن بە زۆر شتی خۆیان لەبەر ئەوەی پێکەوە بتوانن ئەم نازناوە بەدەست بێنن و کەسایەتی ڕاهێنەریش پێم وابێ ئەم چەند خاڵە لە بەرژەوەندی کۆی گشتی تیپەکەیە و هاوکاتیش پاریس سان جێرمان ئەوەی بە هەند وەرگرت کە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا بە پارە بەدەست نایە بە پێکهاتەی زۆر بەهێز بەدەست نایە پێم وابێ ئەزمووندار بوو بەتایبەتی پار ساڵ و پێرار کە هەمووی چاوەڕوانی ئەوەی لێکرد نازناوەکە بەدەست بێنێ و هەمووی پێی وابوو حسابی بۆ تیپی بەرامبەر ناکرد و ڕکابەری ناکرد، ئەمەش تا ڕادەیەکی زۆر پاریسیان بە تەواوەتی هێنایە قاڵبی خۆی، بەڵێ ئەمە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا بی چەنە بەهێز بی ئەبێ حساب بۆ ڕکابەرەکەت کەی، ڕکابەرەکەت یەک هەڵە با بڵێین یەک ئەنجام بتوانێ بگرێ لە تۆ، تۆ بە ئاسانی ناتوانی بێیت و ئەمە خول نیە مەجالی تەعویز کردنەوەی تێدا بێ، بۆیە پاریس سان جێرمان هەستەکەم بە وریایی و. و بە دۆخێکی تایبەتتر سەیر ڕکابەری و مامەڵە لەگەڵ دۆخەکەی ئەکات. زۆر باشە بڕیار. کاک پێشەنگ تۆ خۆت چۆن لەم قۆنە لەم کۆمەڵەیە ئەڕوانیت وەکو پێشەنگ غەفور سەرنجت لەسەر پاریس سان جێرمان و ئەم کۆمەڵەیە چ بێت و دواتریش بچنە لای ڕیاڵ مەدرید و لەگەڵ کاک بەرهەم وەڵا من پێم گفتوگۆی. وایە پاریس یەکێکە لەو یانانەی کە ئاستەنگی بۆ نایەتە پێش، ئاستەنگی ئەوتۆ بۆ گەیشتن بە قۆناغی شانزە لە سەرەتای تیروپشکەکەشەوەم وتووە، بەڵام ئەوەی ئەمێنێتەوە بۆ بلیتی دووەم ڕاستی من وەکو ئێوە زۆر ڕەشبین نیم بۆ یۆڤانتۆس پێم وایە پێویستی بە یەک خاڵی هەڵگەڕانەوە بێت جا بە پێشکەشکردنی ئاستێکی بەرز لەلایەن هێرشبەرەکانیەوە بە تایبەت ڤلاوۆڤیچ تا بتوانێت لانی کەم ئەو یاریەی کە ئەیمێنێ لەگەڵ بەنفیکا لە بەرژەوەندی خۆی یەکلای بکاتەوە. کە بڕوای من وایە بۆ گەیشتن بە قۆناغی داهاتوو ئەوەی کە بلیتی دووەم ساغەکاتەوە یاری دووەمی نێوان بەنفیکا و یۆڤانتۆس دەبێ کە نازانین چۆن کۆتاییەت. ئەژین پێم وایە پاریس بە کێشەکانیشەوە بە میسی و بە نیمار و مباپێشەوە هەرگەیشتۆتە قۆناغی دواتر. زۆر باشە سەبارەت بە یاری ریاڵ مەدرید و شاختار گەڕانەوەی کەریم بنزیما سەرنجی خۆتمان پێویستە و دواتریش کاک بەرهەم. تەبعەن ئەڵێ کاتێ باسی برنجەکەی ئەبێ باسی فاسۆلیاش هەر بکەی ئینجا کاتێ باسی چامپیۆنزەکەی هەر ئەبێ باسی ڕیاڵ وەڵا بڕیار جان تەبعەن بنزیما بۆ یاری سبەی بانگێشت نەکراوە کەمێک پێش ئێستا ڕاگەیەنرا هەستی بە ئازار و ماندوێتی کردووە ئیتر نازانین ئەمە خیدعەیەکە ئەنچیلۆتی ئەیکا بۆی بۆ یاری دواتر و حەز ناکەی کلاسیکۆ پشوو ئەمە. وەرەگرێ بۆی باڵاندۆر بە ئاسانی بەرز کاتەوە؟ مەرج نییە بۆ ئەوە بێت، چونکە ئێستا دۆخی بنزیمە بە شێوەیەکی لێهاتووە دوای ئەوەی کە ئەتوانین بڵێین سەرەتایەکی باشی نییە لەم وەرزەیا، ئەوەندەی لە خەمی ئەوەیە وەرزەکە بە باشی دەست پێکا و لانی کەم یارییەک بکات بە خاڵی دووبارە هەستانەوە، ڕەنگ نییە ئەوەندە خەیاڵی لای تۆپی ئاڵتونی بێت چکە ڕەنگە منیش و ئێوەش کۆک بین بینەرانیش کۆک بن لەسەرەوەی بنزیمە هیچ شتێکی نەماوە بۆی بە نازناوەکە بگات تەنها ئەو کاتەیە کە بۆ نمونە ئەگەین بە ئەوەی کە مەراسیمەکە بەڕێوە بچێت بۆیە لەگەڵ هەموو ئەمانەشا دۆخی ڕیاڵ مەدرید هیچ کات لە چامپیۆنزلیگا یانی خراپ نەبووە بە تایبەت لە قۆناغی کۆمەڵەکانا لە لەو پەڕی خراپیە لەو سحرەکە چیە پەڕی کاک خراپیە پێشەنگ وا هیچ کات توانیوێتی خراپ بلیتی نەبووە. قۆناغی شانزە ببڕێت بە تایبەت لەگەڵ ئەنچیلۆتیشا کە ئەتوانین سحری بڵێین ڕیاڵ مەدرید شێخی ئەم چیە وا ئەم کە چامپیۆنزلیگا پاڵەوانێتیە. هیچ کات خراپ نیە؟ تێنەگەیشتم بمبەخشە. سحری ڕیاڵ مەدرید لە چامپیۆنزلیگا چیە کە هیچ کات لە هیچ یاریەکا خراپ نیە؟ ڕەنگە ئەوەی کە کاک بەرەم پێشتر ئاماژەی پێکرد یەکێ لەوانە ئەزموونی ئەم یانەیە لەم پاڵەوانێتیە کە زۆرترین نازناوی بردووە، یەکێکی تر لەوانە کەسایەتی ئەم یانەیە، یەکێکی تر لەوانە یەکێکە لە دوو جەمسەرە گەورەکەی تۆپی پێی ئیسپانیا لالیگا، هەموو ئەمانە و هەموو ئەو ئەو نوقاتە قوەتانەی کە هەیەتی بە ئەنچیلۆتی و بەو یاریزانە لاوانەی کە تازە هاتوونەتە گۆڕەپانەوە، بەڵام هەر یەکێکیان ئەتوانین بڵێین ئەستێرەیەکی دیاری تۆپی پێیە و بە بە چۆن ئەڵێی تێکەڵ تێکەڵاو بوونی ئەزموونی یاریزانانی وەک کەریم بنزیمە و مۆدریچ و تۆنی کروس و تا دوایی بەم یاریزانە لاوانە بۆتە نوقتەیەکی قوەت بۆ ئەم یانەیە و بیریشمان نەچێت لە لە سەروو هەموو ئەمانەشەوە سەری هەڕەمەکە سەرۆکێکە ناوی فلۆرنتینۆ پێرێزە توانین بڵێین یەکێکە لەو سەرۆکانەی زۆرترین شانازی هەیە لە لە تۆپی پێ جا ڕەنگە خەڵکی کە خوێندنەوەی دیکەی بۆ بکەن لە بابەتی سیاسی و چی و چی، بەڵام گرنگ ئەو ئەنجامەیە کە ئەم یانەیە بەدەستی هێناوە لە ژێر سەرپەرشتی ئەم سەرۆکەدا. وابزانم من زۆرم قسە کرد لەم کۆتایە، حەقم کردەوە. کاک بەرەم فەرموو. وەڵا کاک پێشەنگ من یە خاڵ هەیە یانی زۆر دەمێکە ئەمەوێ هەڵی گرم بۆ کاتێک ئەم ڕوونکردنەوەیە بەم، هەرچەندە چەند جارێ ویستومە لە ئاکاونتەکەی خۆمەوە ئەم ڕوونکردنەوەیە بەم بەڵام بە گونجاوم زانیوە لە چاوپێکەوتنێکا باسی کەم هەرچەند هەستەکەم یانی لە ئێستا باشترم دەست ناکەوێت من لە یەکێک لە چاوپێکەوتنەکانە باسی ئەوم کرد وتم بە هیچ جۆرە ڕیاڵ مەدرید ناتوانێت سێ گۆڵ لە یانێکی وەکو مانچستەر سیتی بکات. وا بوو وەڵا منیش بیرم. یانی پێم وابێ زۆرینەی بینەرانیش و هەتاوەکو دوایین پۆستیش کە خۆم کردوومە لە فەیسبووکا ئەوم بۆ دانراوەتەوە. تەبعەن خاڵی یەکەم من دەستخۆشی لە تێکڕای بینەران ئەکەم و تێکڕای هاوڕێیان ئەکەم و لێشەوە لێرەشەوە پێشنیاز ئەکەم بەردەوام بن. یانی من خۆم هەمیشە ویستوومە سەکۆیە دروست کەم ئەوەی کە لە دەوری من کۆ ئەبێتەوە جەماعەتی ئەشەو میلان ئەبێت. یانی من هەر قسەیەکم کرد ئەوان بڵێن ڕێک وایە. دووش ئەمە زۆر زۆر گرنگە ئەم ئاستە وشیاریەی بینەری کورد کە لەخوا بەزابێ قۆناغێکی زۆر زۆر باشی بڕیوە هەر کەسێ لە شوێنێکا قسەیەکی کرد وەکو خۆی نەبوو یانی بە تەواتی بە دەردی کابرا ئەڵێ کێشەی بۆ دروست کەن و لەسەری بڵێن و زۆر بۆی زینوو کەن و زۆر بۆی تۆخ کەنەوە ئەمە خاڵێک کە من دەستخۆشی لە تێکڕای هاوڕێیان ئەکەم من هیوادارم بەردەوام بن و هیچ کێشەیەکیشم نیە و دەستخۆشیشم لە تێکڕای هاوڕێیان کردوە دوو من لێرە یەک پرسیار بە کراوی بەجێ ئەڵم بۆ بینەرە بەڕێزانە و بە تایبەتی ئەوانەی زۆر تەئکیدی لێ ئەکەنەوە لە 2009 کاتێک گواردیۆلا هاتە یانەی بەرشلۆنە هەتاوەکو ئەو یاریە ڕیاڵ مەدرید با خۆیان research کەن بزانن گواردیۆلا چ کاتێک بە جیاوازی سێ گۆڵ دۆڕاوە، با بڵێین چەند یاری بە جیاوازی سێ گۆڵ دۆڕاوە، یانی کە پێویستی بە ئەنجامیش نەبووبێت. یەک خاڵ هەیە کە زۆر زۆر گرنگە، پێم وابێت تێکەڵیەک دروست بوو، یانی بەداخەوە کە ئەیڵێم سەکۆی شیکاری و ئەو کەشەی کە دروست بوو ئێستا یانی بە جۆرێ تێکەڵ بووە، بینەر وای لێ هاتووە تەنها یەک قسە وەرئەگرێ، دوای ئەوەی تر کاری نە بە پێشینەی هەیە و نە بە پاشینەشێ، کە بەداخەوە ئێمەومانان. بەرپرسی لەم دۆخە یانی پێش هەموو کەسێ لەوانەیە من بەرپرسی یەکەم بم لەم دۆخەی کە دروست کراوە دوو شت هەیە نابێت تێکەڵ کرێ پێشبینی جیایە لەگەڵ ڕەئە یانی من لەو یاریە بە پێوەری زانستی وتومە پێوەری زانستی چیە بۆ یاری کاک پێشەنگ من هەموو جارێ ئەماڵم بە زمانی تۆ پێ قسە ئەکەم لە ڕووی ئامادەییەوە سیتی ئامادەترە لە ڕووی ئەنجامەوە سیتی لە پێشترە لە ڕووی ئاگاییەوە سیتی ئاگاترە بەراورد بە ڕیاڵ مەدرید لە ڕووی کوالێتی یاریزانەوە کوالێتی یاریزانەکانی سیتی باشتر بوو بەراورد بە ڕیاڵ مەدرید. لە ڕووی ئامادەییەوە بۆ بردنی نازناوەکە و خوێنی تازە و هەوڵدان هەر سیتی ئامادە بوو. من هەموو ئەم پێوەرە زانستیانەم لەبەرچاو گرتووە ئەنجا وتوومە سیتی چانسی سەرکەوتنی هەیە. ئەمە وەک ڕایەک. بەڵام تۆ چی لە ڕیاڵ مەدرید ئەکەی؟ یەعنی نەبێ بە موبالەغە بڕوا بکە من زۆر بەدواداچوونم کرد بۆ وەرزی پار ساڵی ڕیاڵ مەدرید تێی نەگەشتم. یەعنی وەکو ئێستا کاک بڕیاریش وتی. من لە چاوپێکەوتنیش تریشا وتومە باوەڕ بکە یانزە مناڵ بێنە یانی لەگەڵ ڕێزما بۆ هاندەرەکانی تیپ بۆ تیپی تر و بۆ پێکهاتەی تر جلی ڕیاڵ مەدریدیان لەبەر کە لە خولیانە پاڵەوانەکە ئەوروپا جیاوازی بۆ دروستەکە ئەمە بەدەست من و تۆ نییە هەڵگری درێسێکە 14 جار 15 جار نازناوی بەدەستهێناوە یانی لەگەڵ ڕێزما بۆ هاندەرانی ئانشلۆتی بۆ هاندەرانی ئەو ڕاهێنەرە زۆرێک ئەبینم وا ئەزان پەیوەندی بە ئانشلۆتیەوە ئانشلۆتی تیان نەبوو ڕیاڵ هەر ئەبتاڵی برد زێدان ڕۆی هەر ئەبتاڵی برد. ئەنشلۆتی گەڕایەوە هەر ئەبتاڵی برد، کریستیانۆ ڕۆی هەر ئەبتاڵی برد، ڕامۆسی تیا نەما هەر ئەبتاڵی برد. ژینگەی ڕیاڵ مەدرید من وتومە کێ ئەیەوێ نازناوی بوێت وەڵای ڕیاڵ مەدرید گونجاوترین و باشترین نیشتیمانە بۆی چونکە بە دڵنیایەوە نازناو بەدەست دێنێت. زۆر باش. کاک بەرهەم. گیان. بڕیار گیان هەڵبەت کاتیشمان بەرەو تەواو بوون ئەچێ ئەگەر خێرا سەرنجی خۆتم پێ بڵێیت و پرسیارەکەش بە خێرایی لە کاک بەرهەم بکەی. وەکو تێبینی وەرزی ڕابردوو لە یارییەکان ئەو گۆڕانکاریانەی ئەنچلۆتی ئەنجامیدا کاریگەری لەسەر ئەنجامەکان لەسەر ڕیتمی یاریکردنی ریال مەدرید نەبوو، چ ئەو گۆڕانکاریانەی کە سێ ناوەندەکەی هێنایە دەرەوە کاسمێرۆ، کروز، مۆدریچ، سێ ناوەندی دیکەی خستە ناوان و دواتر ئەنجامە گۆڕان یان رۆدریگۆی بەشداری پێکرد، ئەمانە گۆڕانکاری تاکتیکی و گۆڕانکاری نەبوو کە هەر کاک بڕیار یەک ئیزافە بۆ قسەکەی بەڕێزت یانی بە ئەمە من مردوو ئێوە زینوو با ئەمەش نەبێتەوە بە قسەی لەسەرم ئیشەڵا تەمەن باقی بێ. ئەنشلۆتی بە تایبەتی باسی ئەو یارییە ئەکات یەعنی لە دە ساڵی داهاتووترا لە پانزە ساڵی داهاتوورا باسی ئەو گۆڕانکاریانەش ئەکات یەعنی هیچ مەجالێکیان نیە بە پێرێز و بە ئەنشلۆتیشەوە دوای گۆڵەکەی ڕیاڵ دوای گۆڵەکەی مەحڕەز دەستیان لە یاریەکە بەررا چاوەڕێی چی ئەکەی ڕۆدریگۆی خستۆتە ناوە ڕۆدریگۆ بەسەر کیا سەری لاوە بەسەر ڕۆبن دیازە یەعنی ئەمە هیچ پێوەرێکی زانستی پێشبینیکراوی تیا نیە. کاک بەرەم ئەگەر ئەم گۆڕانکاریە بۆ بڵێین کلوپ بیکات تۆخێل بیکا گواردیۆلا بیکا ئەبێتە دەستکەوت بۆیان یانی ئەبێتە دەستکەوت ئەڵێن ئەمە گۆڕانکاری کردووە و تاکتیکی ئەمە بۆچی بۆ ئەنچلۆتی نابێ یانی من تەنها پرسیارەکەم. من وەکو ڕای خۆم نەک بۆ ئەنشلۆتی بۆ هیچ ڕاهێنەرێکی تر پاش ئەو ئەنجام و ژینگە و بارودۆخە نایبینم بە شتێکی زانستی کە بڵێم ڕاهێنەر لە زانینەوە ئەوەی کردووە. دەست خۆش بەرەم جەلال میدیاکاری وەرزشی بڕیار تا سەرنجدەری تایبەتی پەیام سوپاس بۆ ئێوە خۆشەویستان سوپاس بۆ ئێوەش کە تاکو ئێستا بینەرمان بوون بەخواتان ئەسپرم دەست خۆش.